ئێمە لێرە قسەی مناڵ تەبعەن کچ و کوڕ فەرقیان هەیە. کچ عادەتەن بە شێوەیەکی گشتی زووتر فێرە بێ لە کوڕ. خۆتان دەزان دامن قس ژن حەزیان لە هینا قسەکردنە. کو ئەو قسەیان لە دوومە کردیە. وەڵی ئەی ناڵێن وەختی خۆی من بەبیرم دێ کە دەڕۆشتین بۆ لای حەمام حەمامەکە فترێ ماوەیەک چەند سەعاتێکی پیاوان بوو کوشم مات بوو دوایی دەهاتینەوە دەبوو بە حەمامی ژنان واو دەنگ و شتانە زۆر دەهات دەنگی ئەوە سەتڵ ژن ئاوەدانە ژن ئاوەدانە ژن ئاوەدانە تاوان ئاوەدانە خۆی خۆی ئاوەدانی قسەکردن ئاوەدانە بەس دەڵم ینی ینی پیاو تەبیعەتی کەم قسە بێگومان کەمتر قسە دەکات فەرقی هەیە ژن کە ئەڕوا بۆ تەفاسیلی یانی ئەڕوا بۆ ناو زۆر جارە لەسەر ئەو مەوزوعە مشکلە لە بینی ژن و پیاوان دروست دەبیتن ژنەکە هەر قسەی دەکات هەر قسەی دەکات کابراش هەر کڕ و بێدەنگە ئەوش مشکلەکە لۆ خۆی باشە ئەگەر بینە سەر هۆکارەکان ئەوجا لێرە هۆکارەکان دەگەڕێتەوە سەر دایک ماڵەوە تەبعەن تەسیری هەیە بۆ ئەڵێن شاشە و مۆبایل و تەلەفزیۆن ئەو شتانە هین نابێ بەرامبەر مناڵ دانرێت چکەم تەلەفزیۆن نایهڵێ قسە بکات تەلەفزیۆن بەس سەیرەکات بەڵام دیالۆک و دیالۆکی دایک و مناڵ قسەکردنە و دەیداتێ و وەردەگرێ و دەیداتێ وەرەگرێ ئەنجا ئەو مێشکەی بەقوت دەبێ دوای وردە وردە دەست پێکە بە قسە کردن مناڵەکە یعنی چەند قسەی لەگەڵ کا دایکەکە چەند دیالۆکی لەگەڵ بکە چەند حەقایەتی بۆ بگێڕێ ئەوە زیاتر وشەکان فێرە بێ و ئاسان بە ئاسانی قسەکە ئەو وەختە مناڵەکە ئەوجا دەوری هینیشی دێت یعنی ماڵەوە دایکەکە مەسەن چەند ئیشی هەیە لە ماڵەوە چەند کاتی هەیە بۆ مناڵەکەی ئێستا خۆت دەزانی دایکە فەقیرەکانمان داماوەکانمان ئێستا ئێمە بەحسی شێوەیەکی گشتیەکەین ئەوانەی دەوروبەری خۆمان ناڵێن هەندێک دایک هەیە مەسەن دەبینی دوسێ خەدامە هەیە و هیچ ئیش و کاری نییە و ئاگاشی لە مناڵی خۆشی نییە بەوە هەندێ هەیە ژن وا هەیە باسەکەم بەڵام هەندێک دایک هەیە دەبینێ ماڵەکە هەمووی فەقیرە لەسەرێتی جلک شوشتنە قاپ شوشتنە خواردن دروستکردنە ینی هەموو ینی ئەوەی ماڵەوە لەسەرێتی و پەروەردەی مناڵەکەشی لەسرە ئێو دایکە فریا چیەکەوێت ناتوانێت فریا ئەو هەموو شتانە بکەوێت ئەجا لە بەرەوە کاتێکی زۆری نییە بۆ مناڵەکە هەتا قسەی لەگەڵ کە فێری قسەی بکات ئەو وەختە ئەبێ بڕک فشارەکە کەم کەین و یان زەختەکە کەم کەین لەسەر دایکەکە ئەبێت باوکەکەش بڕک یارمەتی بدا لەو حاڵەتانە ئەگەر مەجای هەبوو یارمەتی دایکەکە بدا بەڵام ئەو داکانە ئەوانەی مەسەن اعتمادیان کرد سەر خدامە و اعتمادیان ئەوانە عادەتەن ئەو مناڵانە هین دەبینن تاخیر قساکەن یان دەبین ئینگلیزی قساکەن یعنی مناڵەکە کە ئینگلیزی قسە کرد وازانن کە ئەو مناڵێکی عبقەریە ئێ با ئینگلیزی فێر بێ ئەوە فێر ئەوە چییە یعنی ئەوە ناکە ئەتوو مناڵ پەروەردە کردووە و جارە با زمانی خۆی فێر بێ زمانی دایکی خۆی فێر بێ دوایی مشکلە نییە با زمانەکانی کە فێر بێ اعتیادیە و خۆشیشە مناڵ هەر کەسێک چەند زمان بزانێت باشترە بەڵام گرنگترین شت زۆر هەیە ئێستا گەنج هەیە لە بینی خۆیان ئینگلیزی قساکەن ڕاستە بێگومان بە کوردی قسە ناکەن هیچ شک لە سەری توانای مرۆڤەوە نییە کە مرۆڤ داهینابێت بۆ تو بۆ زمانی خۆت زمانی خۆت قسە بکە مشکل نییە قسە بکە تێتێ ئینگلیزی بەڵام زمانی خۆت قسە واتە لە تەمەنێک ئەگەر منداڵ قسەی نەکرد دایک و باوکەکە بترسێ کە بەڕاستی منداڵەکەی وا دوا کەوتووە لە قسەکردن چ تەمەنێک یان کە منداڵ گەیشتە چ تەمەنێک دەی بە تەواوەتی فێرە قسەی ببی لە ساڵ و لە ساڵ و شش مانگە گەر هات و قسەی نەکرد و وشەی نەوت ئەوە ئەبێ دایکەکە بڕک لێی بترسێ باشە لە دوو ساڵەوە ئەبێ هیچ نەبێت دوو یان دوو شە یان دوو ڕستێک بزانێ باشە ئەگەر هاتوو ئەو ئەو شتانی ئەبێ یەکسەر بڕۆت بۆ لای دکتۆر سەردانی دکتۆر کە ئەو بە شتی شتێکی لێوەرگێ احتمالە فاسێکە بۆیەکە شت زۆر هەیە مەسەن نەک تەنها بەس مۆبایل و ئەو شتانەیە نەخۆ احتمال هەیە نەخۆشیە مەسەن کەمخینە مەسەن دەبینی منداڵەکە غودەی تەمبەڵی هەیە ئەو مێشکی چالاک ناکە عقلی چالاک نە یان مشکلی منداڵەکە خۆی تێگەشتنەکەی کەمە. ئەو وەختە ئەبێ دکتۆرەکە منداڵە بۆ بزانێ. منداڵیش دەگۆڕێت. منداڵ لەگەڵ منداڵ ئەگۆڕێ، منداڵ لەگەڵ منداڵ فەرقی هەیە، ژینگە فەرقی هەیە، خواردن یان فەرقی بۆ نمونە هەیە، ئەو منداڵێک شتانە هەیە هەمووی فەرقی زوو هەیە. زوو قسەی کردیە و دەستی بە قسان کردیە، ئی من درەنگ بە دەستی بە قسە کردیە نابی بترسێن برێم وەڵایی لۆ ئەو ئەوها زوو قسەی کرد ئی من تاخیر قسەی کردیە ئەو شتەش زۆر هەیە ترسە لە ناو داکا. نا خۆی range ی هەیە عادەتەن range ی هەیە مەسەن تۆ وەکوو بڵێن دانی مناڵ دانی مناڵ ئەڵێ لە شش مانگەوە هەتاکو ساڵێک و سێ مانگ ئەبێ ئەو کاتانە هەمووی normal ە باشە کە دانی بێ ژنێک هات ئەرێ مناڵەکە ئەوە هەشت مانگە دانی نهاتووە ئەی دراوسێش شش مانگە دانی هاتووە ئەوان هەمووی normal اعتیادیە نابێ بترسی هەشت مانگ با بڕۆ حتا ساڵێک اعتیادی طبیعیە زۆر باشە ئەویش عینە شت بۆ قسەکردن ئەبێ هین یعنی مناڵ فەرقی هەیە لەگەڵ مناڵێکە مناڵ هەیە زوو وەرەگرێ خواردنی تەسیرەکە سەر هین خواردنیش کاریگەری هەیە لەسەر کاریگەری تەوان زۆر زۆرە ئەتو شتی شیرین بدەیت بدەیتە ببورن شتی شیرین بدەیت ئەو مناڵە یعنی یعنی بەسەر شیری مێشکی چالاک نابێ. واتە دەبێت خواردنێکی بدەی مێشکی چالاک بێت بۆ ئەوی زووش فێری قسەکردنیش ببێتن.